بەڕێزان، لەم بەشەی پرۆگرامەکەیە باس لە بابەتێکی تەندروستیەکەین و قسە لەسەر کەم خوێنیەکەین. بۆ هەموو ئەو کەسانەی کە گرفتی کەمی خوێنیان هەیە، کەمی ئاسنیان هەیە، زۆر بەوردی گوێبیستی ئەم بەشەی پرۆگرامەکەمان بن. هەوڵی ئەوین تەواوی ئەو بابەتانەی کە لە لای ئێوە بۆ بە پرسیار، لە ڕێگای میوانەکەمانەوە وەڵامی دروستان بۆ وەرگین. با بزانین کەم خوێنی چییە، هۆکارەکانی دروستبوونی کەم خوێنی چییە، کەسێک کە پشکنینی خوێنەکە پێڵەن ئاسنی کەمە، ئایا مەرجە ئەم کەسەش خوێنی کەم بێ، یاخود ئەگەر خوێنی کەم بێ مەرجە ئاسنیشی کەم بێ؟ بە شێوازێکی چڕوپڕ لەسەر ئەم بابەتە گفتوگۆکەین و باس لەواکەین تەواوی ئەو گۆڕانکاریە جەستیانەی کە لە جەستەی ئێمەیا ڕوویە چ کاریگەریەکیان لەسەر ڕێژەی خوێن و بەتایبەتر کەم خوێنی هەیە. بۆی کە وەڵامی دروست وەرگین لەسەر سەرجەم ئەو پرسیارانەی کە ئەمانەوێ ئاڕاستەی میوانەکەمانی کەین، زۆر بە خۆشحاڵی میوانداری بەڕێز دکتۆر عەبدوڵا شەریفمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و دڵن. دکتۆر گیان، سڵاو لێ بێ، زۆر زۆر بەخێر. بەیانیت باش دکتۆر گیان. سڵاو لە ئێوە، بەیانی ئێوە، بەیانی بینەران باش. زۆر سپاس بۆ تۆ دکتۆر. دەستپێکی گفتوگۆکانمان سەرەتا پێناسەیەکمان بۆ کەمخوێنی بۆ بکە، با بزانین کەمخوێنی چییە. ناوە کوردیەکەی کەمخوێنی یا ئەنیمیا کاتێک کە ڕێژەی خوێن لە ئاسایی کەمتر بێ. دیارە من دکتۆری هەناویم، زیاتر لە سەرو 18 ساڵەوە بازەکەم، کەمتر باسی مناڵەکەم. ئەگەر لە پیاوە لە 12.5 گرام بۆ دیسیلیترێک کەمتر بێ، لە ژنە لە 11.5 کەمتر بێ و ئەشێ ڕێژەکەشی بگۆڕێ، مەسەلەن لە دووگیانیە حسابەکەی جیایە. زۆر کات لە لای ئێمەی هاوڵاتی بە ڕێژە سەدێکە زۆر باشتر تێگەین. بە ڕێژە سەدێکە ئێمە شتێکمان هەیە پێڵێن packed یا PCV. ئێمە خوێنەکەین بە دوو بەشەوە، زەرداو و سووراو، کە سووراوەکەی ڕێژەی 37 زیاتر بێ لە سەدا، ئەوەش ئەبێ بەڵێ. 37 زیاتر بێ لە سەدا. بەڵێ. باشە، کەمخوێنی هۆکاری دروست نەکردنی خڕۆکە سوورەکانە؟ دکتۆر؟ زۆری هەیە. زۆر هۆکاری تری هەیە. سێ هۆکاری سەرەکی هەیە. باشە. هۆکارێکیان کە تۆ فەرمووت توانای دروستکردن نابێ، ئەوە جۆرێکیان. جۆرێکان لە دەستچوونە، ڕێژەی خوێنت لە دەست دەچێ. جۆری سێیەم یا مەسەلەن مادەیەک کەمە یا توانای دروستکردنەکەی کەمە بێتەوە. لە دەستچوونەکە مەبەستت لێی چیە؟ بەهۆی ڕووداوێکەوە یا؟ لە دەستچوونەکە مەسەلەن ئەشێ کەسەکە با بڵێین لە ئافرەتە عادەی هەیە لە عادەیە 3 بۆ 5 ڕۆژ زیاتر یا چەند سانتیەک زیاتر تەڕەکە، یا ڕێژەی خوێنەکەی لە 55 سیسی زۆرترە، یا کەسێک مەسەلەن خوێنی لەبەرەڕوە، ئەی مایەسیریە، ئەی مەسەلەن برینی بەشێک لە لەشیەتی، ئەی دوانزە گرێیەتی لێچێ لە شوێنێکەوە خوێنە ڕوات. لوت پژان ناگرێتەوە؟ نە، بەس خۆی لوت پژان هەیە زۆرەی کە. نا، هەر نابێ، هەر پژان نابێتە کەم خوێنی. باشە دکتۆر، چی هۆکاری سەرەکیە بۆی کەسێک خوێنی کەم بێ؟ هۆکاری سەرەکی ئەتوانی بڵێ هەر سێ هۆکە. مەسەلەن مادە و نەبێ بۆ دروستکردن، یەکێ لەوانە ئاسنە. تەمان لە دنیاە نزیکەی زۆرن، تەمە نەخۆشی زۆر بڵاوە، 2 ملیار کەس کەم خوێنە و لەمانەیە لە 60ی ئاسنە. کابوو یەکیان نەبوونی مادەکانە، مەسەلەن B12 ە، folate ە، ئاسنە. جۆرێشکە لە دەستچوونە، تۆ شتێک لە دەستە چەومان باس کرد. جۆری سێمیان ئەو شوێنانەی کە خوێن دروست دەکەن، bone marrow، مۆخی ئێسقان، توانای دروستکردنی نییە. باشە، چ کاتێک دکتۆر ئەبێ بە سەلاسیما؟ یعنی سەلاسیما جۆرێکەیە، ئەوە ئەتوانین بخەینە خانەی لە دەستچوونەوە، hemolytic anemia ی پێڵێن، یعنی کە تۆ خڕۆکە سوورەکە دروست دەبێ تەمەنی کورتە، لە جیاتیەوەی 4 مانگ بژی 3 مانگ 2 مانگاژی. شوێنێک هەیە لە لەشە تێگەشکێنە، بە تایبەتی سپڵ. یعنی ئەوە نییە زگماکی بێ دکتۆر، لە زگماکیەوە بڵێ ئەم کەسە خۆی سالاسیما هەیە، بەس ڕەنگە لە گەورەبوونیشدا بەهۆی لێچوونێکەوەی کە تۆ یڵی یان بەهۆی هۆکارێکەوە تووشی سالاسیما بە ئەوە چاکەین. سەلەسیمیاکە چییە؟ زگماکە. زگماک. پەیوەندی بە کرۆمۆسۆمەوە هەیە، جۆرێکە recessive ە، بەزیوە. عادەتەن دایک و باوکی ئەم کەسە نزیکن، مەسەلەن هەردوو دایک و باوکە ئەگەر سەلەسیمیای بچووکیان هەبێ، مناڵەکانیان بەعزێکیان سەلەسیمیای گەورە، بەعزێک سەلەسیمیای بچووک دەرەچێ. بەڵام ئەگەر یەکێک لە دایک و باوکەکان بێ، لەوانەیە یەکێک لە مناڵەکان سەلەسیمیای بچووکی هەبێ. و سەلەسیمیا نەخۆشیەکە لە وڵاتی ئێمە زۆران، لە ڕۆژهەڵاتە، لەسەر ئاستی جیهان ئەوەنە زۆر نیە. تۆ بەراوردی کە بە ئاسن، لە 60ی خەڵک ئاسنی کەمە، بەڵام مەسەلەن هەموو سلێمانی 5000 کەس، 6000 کەس سەلەسیمیای هەیە. باشە دکتۆر، بە شێوازێکی گشتی بۆ نمونە ئەو خواردن و خواردنەوانەی کە ئێمە لە ژەمەکانمانە بەکاریهێنین، ئەمە تا چەند ڕۆڵی هەیە لەسەر هەم کەمی ئاسن هەم کەم خوێنی؟ بەڵێ، بە نیسبەت خواردنەوانە بێ خواردن هاوسەنگ بێ، یعنی چی تیا بێ؟ مادە سەرەکیەکانی تیا بێ کە سیانی سەرەکیە پڕۆتینە، کاربۆهیدرەیتە، چەوریە. سیانی ناسەرەکی تایە، لەوانە مەسەلەن کانزاکانە، ئاسنە. لەبەرە تۆ مەسە ئەگەر کەسێک نەباتیە باشە لە ژیانە. گۆشت ناخوا ئەمە مەترسی تووشی کەمی B12 بێ. ئەگەر کەسێک مەسەلەن مناڵە گەنجە یا ئافرەتێکە بڵێن گۆش کەمە خوا یان ناڵێن نایخوا دیسان تووشی ئەم نەخۆشیا بێتەوانێ مەسەلەن کەسێک سەوزە و میوە ناخوات ئەمیش مەترسی هێچکە بۆ folate ی کەمە بێتەوانێ. باشە B twelve ەکە ئەگەر کەم بێت کەسەکە کەم خوێنەکە دکتۆر؟ B twelve ەکە ئەگەر لە ڕێی خواردنەوە بێ سێ بۆ پێنج ساڵت دەوێ بۆی تووشی بوو مەسەن لە نەباتیەکانە جۆرشکە B twelve هەیە لە سەر 45 ساڵەوانە ئەوانە مەسەەن لە گەدەیا مەعیدەیا مادەیەک هەیە پێی ئەڵێن intrinsic factor توانای دروستکردنیان نییە ئەچێتە خانەی autoimmune یعنی وەکو شەڕێکی ناوخۆ هەیە لە لەشا تووشە بێ جۆرێکەش هەیە مەسە گەر B twelve زۆر بوێ. باشە دکتۆر ئەی ئەگەر کەسێک بۆ نمونە لە ژەمە خواردنەکانیا ئەو خواردنانەش بەکار بێنێ و ئەو خواردنانەش بخوا بەڵام هەر خوێنی کەم بێ ئەی ئەمە هۆکاری چیە؟ ئەوە وتمان لەوانەیە ونبوون بێ مەسەلەن کەسکە مایەسیری هەیە وایە باشە. کەسەکە عادەی هەیە و لە عادەکای خوێنی زۆرە ئەوە ئەچێتە ئەو خانەیەوە. باشە دکتۆر نیشانەکانی کەم خوێنی چیە بۆ نمونە کەسێک چۆن بزانێت خوێنی کەمە ئاسنی کەمە چی بەسەر جەستەی ئەو کەسەیایەت؟ ڕێکخراوی تەندروستی جیهانی لە ڕووی ژمارەوانەی کا بە سێ بەشەوانێ. باشە. کەم خوێنی زۆر لە شەش گرام کەمتر بێ. کەم خوێنی مامناوەند شەش بۆ نۆ گرام بێ. کەم خوێنی کەم لە نۆ بەرەو ژوور بێ. مەسەلەن لە. ژنانە لە نۆ بۆ یانزە و نیو، لە پیاوانە لە نۆ بۆ دوانزە و نیو، ئەوانەی کە کەمخوێنی کەمیان هەیە شەرت نییە هیچ نیشانێکیان هەبێ. بەڵام مام ناوەندی و زۆرەکە نیشانەیە بێ، نیشانەکەی چییە؟ ئەشێ لە ڕۆشتنا سنگی بێشێ، تەنگە نەفەس بێ، سەری بێشێ، گێژ بێ، گوێچکەی بزرینگێتەوانێ، دەنگە دەنگی بێ، لە ئیشی ڕۆژانەیە توانای کەم بێت. ئەی ڕەنگ و ڕووی دکتۆر بە ڕەنگ و ڕای دەرەکەی من زۆر کات بیستوومە زۆر سپی هەڵگەڕایە سەگەم بەڵێ بەڵێ کاڵە بێتەوانێ کوردی خۆمان. دکتۆر زۆر وا بە مناڵە ناڵێن ڕەنگە پێوە نەماوە لاچە خوێنە کەم بێ. ڕاستە تەبعەن لەبەرئەوەی لە ژنانە زۆرترە وتمان مەسەلەن ئەگەر دوو ملیار کەس لە جیهانا هەیبێ ڕێژەی ژنان هیچ دەبێت لە سا چلە لەوانە. ئەڵێ پەنجاوە لە پێستی بە هەستەکەی شوێنی پەنجەکە و دیارە پێ ئەوە وەکو نیشانێک تەماشا ئەگەر مەسەلەن ئەمە بێ کە دەست لێرایی ئەوە بۆ سەرنوکی پەنجە نابێ نابێ ئەوە بۆ پڕبوونی مولولەکانی خوێن capillary filling ەوە جیایە. شوێنی تر هەیە بیزانین دکتۆر؟ ئەگەر هەیە هەیە هەستی پێ نەکات دکتۆر ئەو نیشانانەی باست کرد. نەخۆشیەکە فەحسەکەین کە فەحسەکەین سەیرەکەی مەسەلەن بەری دەست سەیرەکەی بەری دەستی وەکو من سوور نییە ئەگەر سەیری بەری دەستی من کەی ئەها ئەمە هەژدەیە ئەمانە خەتەکانە مەسە ئەگەر ڕێژەی ئەو خەتە لەمە کاڵتر بێەوە لە 6 گرام کەمترە بەماتوانین ژمارەکەشی بدۆزێ ئەوە جۆریشکە مەسەلەن بەراوردی نینۆکەکەی نینۆکە هاسێکە نینۆکی من پەمەیەکی تایە لەوە سەریەوەی خۆکە پەمەیەکەی کەمترە بێتەوە جۆرێشکە مەسەلەن سەیری زمانەکەی دیوی دەرەوەی زمان، قەراغی زمان، بزانی کاڵترە یان نا، جۆرێکە ئەم نەرمایی گوێچکەیە، سەیری نەرمایی گوێچکەیەکەی، ئیتر نیشانەی زۆرەوە بۆ کۆلێژی پزیشکی بەجێی بێڵین کە دکتۆر لەگەڵ خوێندکارەکانە ئەمانە هەندێک نیشانە دایک و باوک بیزانن پێشەوەی کە شتێک یان لە ئەندامێکی خێزانەکان هەیان بێ زوو چارەسەر کرێ باشتر نییە دکتۆر؟ دایک زۆر وریایە من دڵنیام ئەگەر ئەم کەم خوێن بێ دایکی زانی ڕاستە بۆ دایک لە ماوەی ژیانیا لە باوک شارەزاترە سا من با دکتۆر بم بەس ژنەکەم لە من باشترە زانێ کە مناڵەکان نەخۆشەکەوێ زوو هەستی پێکا ئەم هەستەی هەیە لەبەرەوە دیقەت بە دایکەکان زیاتر ئەڵێ با بڕۆین فەحسی ئەم مناڵە بکەین ڕاست. کەم خوێن دیارە. زۆر ڕاستە دکتۆر ئینجا کەم خوێنی من زۆر کات بە مناڵی ئاوا سەیری ناو چاویان کردوم ئێ ئا. ئەڵێن بەم سوورایی ئێرە شادەرەکەیە وایە؟ بەڵێ ئەوە پێڵوی چاو دیوی ناوەوە سەیرەکەی و بەراوردەکەی بە کوێ بە ئەم نینۆکە سەیرەکەی پەمەیەکەی کەمترە بەڵام ئەوە بۆ وڵاتی ئێمە زۆر باش نییە بۆ کە سلێمانی شوێنێکی ڕەشەبایە ڕاست بە کوردی خەڵکی ئێمە پیانەڵێن چاو پڕپوشایی ینی ئێمە گەشی چاومان کەمترە دیقەت بە هەتا گەشتوارەکان کە هاتوون سەیریان کردووە خەڵکی ناوچەی کە لە چاو ئێمە چاویان گەشترە دەڵام منەوە بۆ لادێکان و شاخە بەرزەکان ناڵێم ئەوانە چاویان گەشە. دکتۆر لە نیشانەکانە بیرم چوو قسە لەسەر نیشانەیەکی تر بکەم ئەو کەسانەی کە خوێنیان کەمە تا چەند بۆ نمونە کاریگەری ئەم کەم خوێنیە لەسەر قژ و نینۆک و ئەم بابەتانەیان دروست دەبێت؟ بەڵێ بەڵێ تەبعەن نینۆکیان. وردە وردە تەنکە بێتەوانێ زوو ئەشکێ هیوا هەیە ئەڵێ هەرگیز نینۆکەرم بەکار نێناوە خۆی ئەشکێ درێژ نابێتەوانێ ئێمە پێڵێن plate ەکەی plate ەکەی نەرمە جاری واش هەیە کە زۆر درێژاخانێ plate ەکە چاڵە بێ وەکو کەوچکی لێیە ئەتوانی مەسەلەن دڵۆپێ ئاو بخەیتە سەر ئێرە ئێستا تۆ دڵۆپێ ئاو بخەرە سەر پەنجەی من ناوەستێ بەڵام لەوا دڵۆپی ئاوەکە ئاوەستێ مەسەلەن ئەمە لە نینۆکە وتێ تۆ لە پێڵوا باسێ کرد لە پێڵوا کاڵە بێتەوە لە زمانە دیوی دەرەوە کاڵە بێتەوانێ قژیشیان زۆر هەڵەوەرێ وەنیە بەڵێ یەکێ لە هۆکانی قژوەرین چییە؟ زمان زمان گۆپکەی لەسەرە گۆپکەی زمانەکان کەمە بێتەوە زمانیان ساف و لوزە بێ تام کردن و شتیان باش نابێ ینی یەکێ لەوانە کە تام لە دەستەیە زۆرتر درێژە بخایەنێ کار لە سورێنچکەکە توانای قودانی کەمترە بێتەوانێ ئەوە جۆریشکەیە تەبعەن ئایا هۆکانی کەم خوێنەکە چییە؟ هۆکانی کەم خوێنەکەش کۆمەڵێ نیشانە دەیاتێ ئەوانەش ئەبێ بچینە ناو بەردەوام و کەسانە ئەڵێن میزاجیان تاو نیە و زوو توڕەش ئەبن. نا نا ئەزانی چۆنە میزاج باری دەروونە وایە ئەشێ کەسێک کەم خوێن بێ و سەلەسیمیای هەبێ لەوانەیە سا کۆچەر گوێی لە من بێ سەرشی سەلەسیمیاگانە کەسێکی زۆر هێمن و لەسەر خۆ ڕاستە من نمونەی کۆچەرتان بۆ ئەی زۆر خوێنەکە دایکی چۆنە تێگەی زۆر کەسێکی هێمن و پێو خۆشە بیان بینی. دکتۆر زۆر خوێنەکەش ئەو کێشانە دروست ناکا؟ دایمەن ئەڵێ سەرم قورسە و. باسی کەم خوێنیمان کرد ئەگەر باسی زۆر خوێنی بکەین ئەوە دەرگایەکی کێ ئەیکەینەوانەیە بەڵێ کەسانی کە زۆر خوێنە ئەوسا ڕەنگیان بەرەو دێزیە چێ یا لە برونزە چێ ئەوەش جۆریشکەیە وەکو من. نا نا. با من تۆزە خوێنم زۆرە دکتۆر. نا نا ئەو جۆرە زین چۆنە کە وتمان خوێن زۆرە جێی کەرەوە لە گەنجا یا لە جگەرە کێشا کەمێک خوێنیان زۆرە ئەوە خوێن زۆری ڕاستەقینە نییە. ڕاستە باشە دکتۆر نەخۆشیە درێژخایەنەکان کەم خوێنی دروستەکا؟ بەڵێ. وەکو چ نەخۆشیەک؟ بەڵێ بەڵێ هەموو نەخۆشیە درێژخانەکان مەسەلەن تۆ ڕۆماتیزمەو هەیە. باشە. ڕۆماتیزمە rheumatoid arthritis دەردە گورگەت هەیە. ئەمانە بەڵێ کەمخوێنی لەگەڵە مەسەلەن گورچیلە. بۆچی دروستێکا دکتۆر ئەمانە خۆ خوێنت لێ ناڕوا چیە؟ ئەزانی چۆنە با بڵێن کەسێک ڕۆماتیزمەی هەیە بە درێژبوونەوەی کات توانای دروستکردنی کەمە بێتەوانێ توانای مژینی ئاسن و مادەکانی کەی کەمترە بێتەوە مەسەلەن کەسێک دەردەگورگەی هەیە دەردەگورگە نیشانەی زۆرە یەکێ لە نیشانەکان لەوانەیە کە لە ژنە زۆرتر بێ مەسەلەن عادەی ناڕێک بێ خواردنی کەم بێ تەبعەن گورچیلە سستی زۆر بە تەبعەن تۆ یەکێک لەوانەیە کە جیایەکەیتەوە بزانین گورچیلەی سستە ئایا گورچیلە سستی کورتخایەنە یا درێژخایەنە یەکێ لە نیشانەکانی درێژخایەن ئەوەیە کە خوێنیان کەمێ چکە بۆ ئێمە لە گورچیلە erythropoietin مان هەیە ڕاست بۆ دروستبوونی خوێن مەسەلەن ئێمە هەر ئێسقان و مۆخەکەی ناویمان ناوێ نا folate مانەوێ B12 مانەوێ erythropoietin مانەوێ کۆمەڵێ شتمانەوێ کە erythropoietin لە گورچیلەیە کەم بوو کەمە بێت. ئەی هەوکردنێکی کورتخایەن یان درێژخایەن ئەوە کارە بە کەم خوێنی یان نا؟ هەوکردنی کورتخایەن مەسەلەن کەسێک کۆرۆنای هەبێ یا هەڵامەتێ شتێ بکا ئاسن بەرزەبێتەوە بۆی بەکتریاکە ڤایرۆسەکە وەکو بڵێ لوغمی بۆ دانێ کەمتر بجوڵێت. باشە بەڵام تەبعەن درێژخایەن ئەیکا ئەوە نمونەی نەخۆشیە درێژخایەنەکانی هێنایەوە. باشە دکتۆر تەمەن تا چەند کاریگەری هەیە بۆچی زۆر کات ئەوترێت لە دوای تەمەنی نزیکەی 65 ساڵی و ئەوانە ئەگەری توشبوونت بە کەمخوێنی ڕەنگە زیاتر بێ وەک لەوەی کە لە گەنجێکا هەیە ئەمە بۆ؟ تەبعەن خۆ دەزانی کاتێک کە تۆ گەنجی هەموو تواناکانت زۆرە ئەی لە سەروو 40 ساڵەوە تواناکان کەمە بێتەوە مەسەلەن سییەکان ساڵی لە سایەکی ئیشەکەی کەمە بێتەوانێ هەمان شت مۆخی ئێسقانیش توانای کەمە بێتەوانەیە مەسەلەن تۆ بەرخێ کارێک سەربڕا سەیریکە ئێسقانەکەی پڕە لە بۆخ وایە ئێگەر بە تەمەنێک مانگایەک یا گایەک یا شتێک سەربڕی سەیرەکەی بۆخی ئێسقانەکەی بووە بە چی بووە بە چەوریەکی ڕووت کەوابوو مۆخی ئێسقانەکان بە پێی تەمەن بە fibrous ئەبن بە چەوری ئەبن توانای دروستکردنیان کەم ئەبێتەوە. باشە دکتۆر کەسێک کە پشکنینی خوێنەکە بۆ نمونە ئەڵێ ئەم کەسە ئاسنی کەمە دواجار ئەڵێ وەڵا مادام ئاسنم کەمە ڕەنگە خوێنیشم کەم بێ بەڵام کاتێ پشکنینی خوێنەکەکە ڕێژەی خوێنی normal ە کێشەی نیە ئەمەیان بۆ وایە. زانی چۆنە نان بۆ نانەوا و گۆشت بۆ قەساب یعنی لای ئێمە شتێک هەیە یعنی سا تۆ مەسەلەن بچۆرە ئاوە چوار پێنج کەس بەیەکەوە بڵێ شەکرەمە. سەیرەکەی بەقەد دە دکتۆر ئامۆژگاری بۆ دانێ کە زۆربەشی ڕاست نییە. ئەمە بۆ هەموو شتێکە لێ بگەڕێ ئێمە لە مۆدێرنەیا ئەژین ئیتر شتەکان بۆ بە پسپۆڕی ورد با پسپۆڕەکە بڕیار بە یعنی تۆ پرسیاری لێ بکە بڵێ دکتۆر من هەست دەکەم کەم خوێنم ئەویش تەم ئەم کۆمەڵێ پرسیارە لێکە کۆمەڵێ فەحسێ بۆکە ئەیزانێ وایە بەنسبەت ئەوە بەڵێ ئەشێ کەسەکە کەم خوێن بێ و ئاسنی زۆر بێ ئەشێ کەسەکە کەم خوێن بێ و ئاسنی کەم بێ هەردووکیان هەبێت مەسەلەن کەم خوێنە و ئاسنی زۆرە لەوانەیە ثەلەسیمیای گەورە بێ چکە بۆ دوو مانگ جارێ خڕۆکە سوورەکان تێکەشە و ئاسنێکی زۆر کۆ بێت ئەی ئەگەر ئاسنی کەم بێ خوێنی زۆر بێ یان خوێنی نۆرمەڵ بێ ئەوە مەسەلەن ئێسا لە ئافرەتا مەسەلەن ئەشێ خوێنەکەی وەکو تۆ بە PCV ەکە باسی کرد 80 70 90 بێ کەچی سەیرەکەی serum ferritin ی بۆکەی لە 18 کەمترە ئەمەش هەرچیە ئەمە با بڵێین بەرەو کەم خوێنی ئەڕوا لەبەرەوە تۆ چۆن ئێمە شتێکمان هەیە ئەڵێ وقایە خیر من العلاج تۆ بۆ ئەوەی تووشی نەخۆشەکان نەبی خۆ پاراستن باشترە لە چارەسەر وتەمان ژیانی مرۆڤ process ە dynamic ە یعنی تۆ مەسەلەن من ئەمڕۆ خوێنم باشە ئێسبینی چی ئەڵێ دوانزە گرێکەم برینێکی لێ ناوێ خوێنێکی زۆرم لێ ناڕوە باش دکتۆر ئەڵێ سێ دەنک چەوەنەر بێنە لەگەڵ سێوێک و پرتەقاڵێکا بیخەرە نێو عەسارەیەکەوە بیکە بە خەڵتەیەک بیخۆ بۆ خوێن کەم خوێنی باشە ئەسڵ و ئەساسی هەیە؟ ئەزانی چۆن ئێمە با ڕێز لە خەڵک بگرین. باشە. خەڵک بیروباوەڕی جیاوازی هەیە بەس ئەم بیروباوەڕانە زانستی نییە یعنی تۆ با بڵێین مەبەستەکەی پرسیارەکە ئەوەیە ئەکرێ چەوە نەرۆمان زۆرەکە سەیکە ئەو قسە هەزارە چەنی بەکار دوانی بەکار ڕاست ئەمەش ئەچێتە ئەو خانەوە تەبعەن تۆ ئاو هەبێ شتێکی تێ بکەی بۆ بەیانی بیخۆی سوودی هەیە بەڵام باوەڕ ناکەم بۆ کەم خوێنی چ سوودی هەبێ. یانی شتێک نییە زانستی بێ بڵێ چەوە نەر باشە بۆ کەم خوێنی بۆ نمونە میوەکان سێو پرتەقاڵ. زۆر جار لە ڕەنگەوانە سەیری شتەکان ئەکا. لای ئێمە وایە مێوژ وایە. کە کەم خوێنە بی ئەڵێ چەنەوەر بخۆ وەکو تۆ وتێ. لای من زۆرم بیستوە ئەڵێ تەماتە بخۆ لە کاتێکا وا نییە مەسەلەن ئەمە لەیەکچوونە. ئەی جگەرەکەش بۆ جگەرەکەش وایە؟ نا جگەر مەقسەد لە جگەرە؟ بەڵێ جگەری. نا جگەر عەیبی نییە و بیخۆی باشە بۆ کەم خوێنی؟ بەس دکتۆر زۆر نەبرژێ وەنیە؟ ئیتر تەبیعەت کەوتووە وایە؟ دکتۆر من هەیە حەزەکا جگەر بە برژاوی بخوا هەیە حەزەکا مەسەلەن سووری کاتەوانەیە ئیتر جۆری خواردنەکەی خۆی هەیە حەزەکا بیکا بە تەپەتۆر ئەمایکا بە تەپەتۆر ئینجا دکتۆر من بۆیە ئەو پرسیارەم لێ نا مەیکا بە تەپەتۆر وەڵا ئەیکا بە ئیسفادەی چیە؟ نا دکتۆر بەس باش برژابێ ئەڵێن ئیسفادەی نامێنێ ئەو کاتە وایە؟ ئاگرێکی کەمە وەک ئاگری سلێمانی یەکسەر بۆ دەسووتێنێ. ئەها ئەبێ بە لەسەر خۆی. لەسەر خۆ باوەشێن شتی ناوێ. باشە دکتۆر شتێکی کە هەیە ئەڵێن برژانگە ڕابکا وەکو نیشانەیەکی کەمخوێنی تەماشاکرێ وایە؟ نا زانی چۆنە بلەرزێتەوە پێ ئەڵێن برژانگ فڕینی پێ فڕین تێگەی بە ئینگلیزی myokymia ی پێ ئەڵێن تێگەی جوڵەیە ئەوە کۆمەڵێ نەرێت هەیە لە گەلانە تێگەی ئەوە ئەچێتە خانەی نەرێتەوە نەریتەوە زانست دوورکەوتنەوەی لە نەرێت بەڵام تەبعەن ڕێزگرتن لە نەرێتیش هەیە بە مناڵی ئەچووی پوشێک دێنە ئالێرەدا باشە دکتۆر ئەی ئێستا کات کاتی سپیناغ ئەڵێن سپیناغ بۆ خوێن و ئاسن دەرەجەیەکە وایە؟ ڕەحمەتت لێبێ تەوان پایز یەکێ لەو شتانەی کە خۆشە سپیناغی پێکە ئینجا ئایا سپیناغ چۆنە خۆی مەسەلەن هەیە بە شلەی خوا ئەی بۆ بە زەڵاتە نایخۆی ئەی بۆ وەک تۆڵەکە لەگەڵ هێلکەیە زەردی ناکەی سوودەکەی زیاترە ئای چۆن ئاها یای تۆ لە دنیاە ئێستا دنیا هەموو گەلان تێکەڵ بووە وەکو جاران نییە خەڵکیش لەمان حەزی لە کەبابە تێگەی کە من ناچێت تاقمەوە کەباب زۆر تێگەی بەڵام خواردنێک چاکە گۆش بووە بە کوڵاوی جوان ناخۆی. باشە دکتۆر وتە سپیناخەکە بەشلە نەخورێ باشترە؟ نا توانی بەشلە بیخۆی من ناڵێم بەڵام مادەکانی ناوی ئەفەوتێ دیقەت بە سەوزە کە کوڵانە لە سەوزە یەکێ یان نا؟ ڕاستە زۆر باش. دکتۆر بە گشتی کەسانێک هەیە خوێنیان زۆر و خوێن ئەیەن باشە بیستومە ئیتر نازانم ڕاستە یان نا ئەڵێ ئەگەر تۆزێک کەم خوێنیش بی بتڵێ خوێن بە خوێنی تازەیەتەوە جێگەی ڕەنگە زیا بکە ڕاستی هەیە ئەم بابەتە؟ ئەزانی چۆنە لە هەر شوێنێک شتێک باوە لای ئێمە ئەوە باوە کە تۆ خوێنە زۆر بوو بچۆ خوێن بە بەهاران خوێن زمانە خوێنە زیاکە سەرم هێژەی خوێنە ئەوە شتێکی باش نییە. جاریش کە منە گەڕێمەوە بۆ ئەوەی نان بۆ نانەوا و گۆشت بۆ قەسا با دکتۆرەکە بڕیار خوێنە زۆرە. چۆن ئێستا خوێن زۆری لای ئێمە چییە؟ PCV یا packed cell لە 106 بۆ 110 زیاتر بێ. زۆربەی ئەوانەی کە جگەرە کێشن کە خوێنەیەن ڕێژەکەی وان نییە. ئیتر خۆیان پێی ڕاهات و من ڕاهاتنێکی کەو پێڵم مەسەلەن 50 ساڵ پێش ئێستا سەر ڕووتی لە سلێمانیان نەبوو وایە خەڵک ئەی و ئەو بووە جامانێک وڵای سەرم مێشێ گەر نەیبەستم یا مەسەلەن چا خواردن لای ئێمە ئەڵێ چا نەخۆی سەرم مێشێ ئێ هەیە لە هەموو ژیانە ناخوا ئەمە توانین بڵێ ڕاهاتنە بە شتەکان ناچێتە خانەی زانستەوە. من سێ مانگ یان شەش مانگە جارێ ئەوە زامە بێ خوێن بەی شتێکی ئاوا هەیە بەڵام من هیچ کاتە دکتۆر خوێنم لە 104 نایەتە خوارەوە. جای چۆن جگەرە کێشی؟ هیچ. هەر ناکێشی؟ هەر ناکێشم نە خواردنەوە هەیە نە ئەوانەشم نە. لێکدانەوەی دنیا و مەراق. مەراقم زۆرە. خەفەتی زۆر کردوە بە دڵما دکتۆرە. دکتۆرە مشتەکان ئێنێتەوە سەر من. نا من ناچمە کاروباری ناوخۆی ژن و پیاوە ئەوە فەوتەی تیایە. سەیکە مەسەلەن پێوانەیەکمان هەیە بۆ خەوتن. باش. تۆ مەسەلەن سەعات چەنی شەو خەوی؟ چەنە خەوی تۆ؟ هەر بژی دکتۆر ئەو تا سەعات وەڵای دکتۆر کاتی ڕاستت پێ بڵێم دیاریکراوم نی. ئەی نابێ. شەی وا هەیە دووە خۆم شەی وایە دە ئەخەوم. نازانم. ئەوە یەک. دووەم کە چوویتە ناو خەوتنەوە چەنت دەوێ بۆی بخەوی؟ وەڵا سەعاتێکم ئەوێ. ئا لە نیو سەعات زیاتر ئاسایی نییە. باشە کە خەوتی خەوەکە قووڵە یا ڕووکەشە چۆنە؟ وەڵا ڕووکەشە. یانی زوو خەبەرت دەبێتەوە؟ زوو خەبەرم ئەبێتەوە و هەست ناکەم تێرخەو بووم. ئەی چوو کەوابوو تۆ ناچیتە خەوی قووڵەوانێ. باشە چەند سەعات دەخەوی بە عام؟ وەڵا شەش سەعات حەوت سەعاتمان هەیە. کەمە لەبەرئەوە تۆ تێرخەو نابی. ئێستا تەبعەن ژیان گۆڕاوە. جاران شەو شەو بوو ڕۆژ ڕۆژ بوو. بەس ئێستا من مناڵی خۆم بیرەیە کە دایکم یا باوکم فووی لە چرا کرد ئەوسا کارەبا نەبوو. دەی ئیتر هەموو خەوت یان نا. بەس ئێستا کوا فوو لە چرا هەیە؟ ئێستا کەسێک گڵۆپێکی لەسەرایە. فوو لە مۆبایلەکانمان بکەین دکتۆر. ئا تەبعەن ئا تۆ بۆی خەوێکی چاکت هەبێ ئەبێ شوێنەکە فێنک بێ تاریک بێ quality ژوورەکەش گرنگە. ئا چۆن هەموو ئەوانە کەوابوو خەو یەکێکە لە شتە گرنگەکان کە ئێستا شار کە شەو ڕۆژی نەماوە خەویشی نەماوە. زۆر ڕاستە دکتۆر بۆمان باس جا بۆ ئەوەی تەواوی کەین ئەم لێکدانە و شتانە ئەبێتە هۆی خوێن زیایی بەس ئەم خوێن زیاییە پێی ناڵێن خوێن زیایی ڕاستەقینە پێی ئەڵێن خوێن زیایی درۆزنە و ئێمە ئەبێ ئەو کەسانی کە خوێنیان زیایە فاسێکیان بۆ بکەی پێڵێن JAK2 بۆی جیای کەینەوانێ لەوەی ئایا کوێن خوێن زیاییەکە لە ناوەوەی لەشەوەیە یا لە دەرەوەی لەشە؟ کەوابوو خوێن زیایەکەی ئەم هۆکارەکانی دەرەوەی لەشە نەک ناوەوەی. باشە دکتۆر کەسێک گەر خوێنی کەم بێ و پشتگوێی بخا چ کاریگەریەکی نەرێنی لەسەر تەندروستی ئەو کەسە دروست دەکات دواتر؟ ئەزی چۆنە شت پشتگوێ نەخەی باشترە. ئێستا ژیان کە ئاڵۆز بووە تۆ مەسەلەن لە 18 ساڵ بەرەو ژوورەوە ئەبێ بزانی پێ ساڵ جارێ فشاری خوێنە چۆنە ئەبێ بزانی ڕێژەی چەوری و چۆنە ئەبێ بزانی مەسەلەن لە وڵاتی ئێمە غودە غودە زۆر زۆر باوزانی غودە و چەند گەورەیە چاو گرنگە بزانی هەر لە مناڵەوە بێ بزانی چاوی کزە چاوی کز نییە مەسەلەن باڵا و گەشە کۆمەڵێ پێوانەت هەیە ئەوانە لە کوێ باشە بکەیت لە بنکەی تەندروستی ئێمە خاڵیشکە بنکەی تەندروستەکانمان لاوازە گرنگی پێ ناین یین گرنگی بە خەستخاناین شانازیەکەین خەستخانێکی زۆر گەورەمان هەیە لەسەر ئاستی عێراق یەکەمە با بڵێن هیوایانە کە ئەوە باش نییە ئێمە شانازی بکەن بەوەی بنکەیەکی تەندروستیمان هەیە ئەم بنکەی تەندروستیە مناڵێ چاوی کزە بیدۆزێتەوە دانی کلۆرە بیدۆزێتەوە چارەسەری بۆ بکە غودەی هەیە چارەسەری بۆ بکە کەم خوێنە پێی بڵێ دوو گەنجن تازە مەسەلەن بەتەمان هاوسەرگیری بکەن بزانی ثەلەسیمیان هەیە فڵانیان هەیە یان نا ئەمە پێی ئەڵێن خۆپاراستن ئەبێ ئێمە بەرەو ئەو ئاڕاستە بڕۆین کە شارەکانمان لە ڕێگای گەڕەکەکان و شارەوانیەوە ڕێکبخەن نەک ئەم شوێنەی کە لە سلێمانی و عێراقا هەیە ئەم ڕێگایە ڕێگەیەکی داخراوە. باش دکتۆر جۆرێک لە کەم خوێنی هەیە کە خانمان لە کاتی دووگیانیە ئەڵێن تووشیان ئەبێ ئەوەیان چیە؟ بەڵێ بەڵێ تەبعەن کە تۆ دووگیان بووی ئەی دوو نەفەر ئەی سێ نەفەری ڕێژەی ئاسنە زۆرترەوێ یان نا و کێشەیەکیش هەیە کە دووگیان بوو یا بێزووەکە یا خواردنی کەمە بێتەوانێ توانای خواردنی کەمە بێتەوانێ و شتێکی ئیجباریە لە تەندروستی جیهانیە کە ئەبێ هەموو خانمێ لە کاتی دووگیانی ئاسن وەرگێ کەسی. کە بۆیە نووسی بەشێک لەوانەی ئێمە ئیتر لەبەر هەر هۆیەک بێ ئاسنەکە ناخوا لەبەر تامی بێ لەبەر کوالیتیەکەی باش نییە مەعیدەی عەزێتە هەر شتێک بێ هۆیەکی بۆ دۆزێتەوە. دەستەکانت خۆش بێت دکتۆر عەبدوڵڵا شەریف پسپۆری نەخۆشەکانی هەناو و دڵ زۆر زۆر سپاس بۆ زانیارەکانت. سپاس دکتۆر گیان ماندوو نەبی دەست و چاوت خۆش بێت دووبارە سپاس.